ئەمڕۆ بەڕێز لیواچە تۆ بریکاری وەزارەتی ناوخۆسەردانێکی کردین بۆ فەوجەکەمان فەوجی سێ لیوایەکی پاراستنی سلێمانی بە مەبەستی سەرکردنەوە و ئاگادار لە کێشە و کەموکوڕی و گرفتەکانمان ئەمە خۆی یەکێکە لە هەنگاوە هەرە باشە فەرماندەکان کە بێن لەگەڵ کارمەند و ئەفسەرەکانە کۆبوونەوە بکەن بزان چ کێشە و گرفتێکیان هەیە بۆی چارەسەرکرێ خۆی بۆ خۆی ئەمە ئەبێت ئیشێکی زۆر باش و چاکسازیەکی زۆر باش لە هەموو ئیش و کارەکانمانە ما هەنگاوێکی زۆر باشە هیوادارم چۆن سەردانی ئێمەی کردووە سەردانی هەموو بەڕێوەبەرەتەکانی کە بکات کە خۆشی بەڕێزی لە ماوەی پێشووە ڕابردووە سەردانی هەموو بەڕێوەبەرەت و ئەو یەکانی کردووە کە سەر بەهێزەکانی ئاسایشی ناوخۆن من بۆ خۆم بە شتێکی زۆر باشی ئەزانم هیوای سەرکەوتنی بۆ خوازم